لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە ئازارەکانی پشت دەکەین. بەشێکی زۆر لە خەڵکی گیرۆدەی ئەم ئازارە بوون کە بە تایبەتی ئەوانەی لەوانەیە زۆر جار زۆر شۆفێری بکەن یاخود زۆر دابنیشن یان ئەوانەی کەمترین وەرزش بکەن. ئێمە لەو تەوەرەماندا گفتوگۆی زیاتر دەکەین بزانین هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە و باشترین چارەسەریەکان چین. گفتوگۆی زیاتر لەگەڵ میوانەکەمان دەکەین بەڕێز کاک زانا ئەحمەد پسپۆڕی چارەسەری فیزیکی و وەرزش. کاک زانا گیان زۆر بەخێر بێی. سپاس بۆ بەخێربێن کاک زانا. ئەگەر لێوە دەست پێ بکەین ئازارەکانی پشت لە کوێوە دەست پێ ئەکات چۆن چۆنیە؟ بەڵێ دیارە ئێمە ئەمڕۆ باسی بەشی خوارووی پشت دەکەین. بەڵێ. لە ڕووی پێکهاتەییەوە بڕبڕەکانی خوارەوە لە پێنج دانە پێکهاتوون. لە سەرەوە حەوت دانە هەیە بڕبڕەکانی مل. دیارە بەم شێوازەیە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت یانی بۆ خوارەوە ڕەقەمەکان وەرەگرێت. لە بەشی خوارەوە لە دوای تەواوبوونی بڕبڕەکانی سنگ کە 12 دانەیە، بڕبڕەکانی خوارەوەی پشت دەست پێکات کە خۆی لە پێنج بڕبڕە ئەبینێتەوە. کۆی ئەم بڕبڕانە بە هەموو بڕبڕەکانەوە کۆی ئەمانە لەسەر سێبەندە دانراون. سێبەندەش دیسانەوە جومگەی هەیە لەگەڵ حەوزە و دواتر قاچەکان بە حەوزەوە هەڵواسراوە. واتە کە ئێمە باسی پژێشە ئەکەین باسی شتێک ئەکەین کە لە خودی پشت ئاڵۆزترە، کە پەیوەندی بە حەوزەوە هەیە، کە پەیوەندی بە قاچەکانەوە هەیە و پژێشە لە ئێستایا ئەتوانم بڵێم هەموو کۆمەڵگاکانی چوون یەک گرتووەتەوە. هۆکارەکان زۆرن، هەندێ هۆکار پەیوەندی بە نەریتی ژیانی ڕۆژانەوە هەیە، هەندێکی دیکەی کە لە قوڵای بابەتەکەیا باسی ئەکەین ئەشێ پەیوەندی بە بە جەستەی کەسێکەوە لە ڕووی پێکهاتەییەوە هەبێت، هەندێ جار پەیوەندی بە شتی دەروونییەوە هەیە، ئەکرێ پەیوەندی بە کێشەی هەناییەوە هەبێت، ئەکرێ پەیوەندی بە شێوازی کارکردنی ئەو کەسەوە هەبێت و یانی وردەکاری زۆر هەیە، هۆکار زۆرە کە ئەتوانێ ئازاری پشتی لێ بکەوێتەوە. ئێمە ئەمڕۆ بە پێی توانا ئەوەنە ئەچینە قوڵاییەوە کە بە بینەرەکانمان بڵێین کە پژێشە خۆشبەختانە یانی بەشێکی بەدەست خۆمانە، بەشێکی زۆر گەورەی دروستکراوی خۆمانە، چەند بەشێکی تری ئەمێنێتەوە، چەند جۆرێکی دیکە لە پژێشە هەیە کە نازانرێ بۆچی وایە، هەندێکی پەیوەندی بە بە ژینگە و بە بواری کۆمەڵایەتی و بە شێوازی ئیش و ئەوانەوە هەیە، بەڵام وەک وتم مادەم شتێکە زۆری لە دەستی خۆمانایە واتە مرۆڤ ئەتوانێ کاریگەریی باشی لەسەر ئەمە بێ بە مەرجێ زانیاری هەبێت. کاک زانا بۆ منی هاوڵاتی پشتئێشە هەر پشتئێشەیە. نازانم تر هۆکارەکی هەچیە بۆ من هەڵێن پشتم ئێشەکە بەڕاستی کامە پشت ئێشێ چکە زۆر جار ڕەنگە شتێک پشت ئێشە نەبێ هەر من پێم وابێ هەر ئازارێک لە بەشی دوا ئیتر لای من پشت ئێشەیە یانێ جیای کەینەوە بۆی بزانین کامە پشت ئێشەیە و هۆکارەکەی چییە ئینجا چارەسەری بکەین. بەڵێ من پێم وایە وەک هاوڵاتیەک ئەبێ مرۆڤ زانیاریی زۆری لەسەر جەستە هەبێت من زۆر جار بە نەخۆشەکانی خۆم ئەڵێم، ئەڵێم کاتێک مۆبایلێک ئەکڕی یەک دەفتەر کەتەلۆکی لەگەڵایە، کاتێ ئامێرێکی کارەبایی ئەکڕی دەفتەرێک کەتەلۆکی لەگەڵایە، ئایا ئەگەر خوای گەورە لەگەڵ مرۆڤا کەتەلۆکێکی بناردایە ئەبێ چەند ملیار پەڕە دەرچوایە؟ ملیارەها پەڕە دەرەچوو. واتە ئێمە وەکو پسپۆڕێک بەشێ لەم شتە ئەزانین، هێشتا ئەتوانم بڵێم بە هەموو کەرتی تەندروستیەوە بەشێکی کەم لەسەر جەستەی مرۆڤ ئەزانن، بەڵام بە پێی ئەو بەشەی کە ئەیزانین، ئەو زانیاریانە، لەم جۆرە زانیاریانەی کە ئێمە ئەمڕۆ ئێمە گوێ بینەرانمانە، ئەگەر مرۆڤێکی ئاسایی لەم جۆرە زانیاریە سەرەتاییانەی هەبێت، بە بێ ئەوەی قووڵ بێتەوە تیایا، ئەتوانم بڵێم ئەتوانێ ڕۆژانە پشتی بە جۆرێک بەکار بێنێ، بە جۆرێک مامەڵەی لەگەڵ بکا کە کەمترین بەرکەوتە و کەمترین لێکەوتە و کەمترین زیانی پێ بگات. بۆیە زۆر گرنگە وەکوو هاوڵاتییەک مرۆڤ زانیاری هەبێت لەسەر پشت لە ڕووی پێکهاتەییەوە، لە ڕووی بەکارهێنانەوە، واتە ئەوەی کە عەرەب پێڵێ لە ڕووی وەزیفییەوە و ئەو شتانە چین کە باشن بۆ پشت و ئەو شتانە چین کە خراپن بۆی. جارێ ئاوا با بە سەرەت یانی بیکەی بە چەند پۆلێنێکەوە سەرەکی و سەیری کەی بڵێ ئەو شتانە چین کە بۆ پشت خراپە و ئەو شتانە چین کە بۆ پشت باشە. ئێمە دیارە ئەتوانین بگرە بە چەند جۆرێ باسی پژێشە بکەین بە چەند جۆرێک پۆلێن ئەکرێ، پۆلێنی سەرەکی ئەوەیە ئایا من پژێشەی درێژخایەنم هەیە یا پژێشەی کورتخایەنم هەیە، واتە ئانیە ئەم کاتە ڕوویاوە شتێکی درێژخایەن نیە چەند ڕۆژێکە بۆ نمونە ئەوەی تاکو نزیکی 3 بۆ 6 مانگ بە پێی جۆری نەخۆشی ئەڕوات ئێمە هێشتا پێی ئەڵێین ئەمە شتێکی ئانیە شتێکی هەنوکەییە ئەوەی لە 6 مانگەوە لا ئەیا زۆر جار ئەچێتە قۆناغی مزمین بوونەوە واتە بۆ هاوڵاتی زۆر گرنگە بزانێت چ جۆرە پژێشەیەکی هەیە، ئەمە جۆرێکی پۆلێنەکەیەتی کە پەیوەندی بە کاتەوە هەیە و جۆری تری هەیە، دوو جۆری سەرەکی هەیە لە پۆلێنەکە، ئەوترێت جۆرێکیان specific ە واتە زانراوە کێشەکە چیە، جۆرێکیان specific نییە نازانرێ بۆ وایە، لە ژێر هەندێک کاریگەری و لێکەوتە هەندێک لە ئازاری پشت دروست ئەبێت کە ناتوانی بە تەواوەتی بیگێڕیتەوە بۆ کێشەیەک. کاک دانیار زیاتر بۆی بینەران. تێبگەم چونکە بۆیە ئەم پرسیارە لە کاک زانا ئەکەم زۆر جار کەسێک ملی ئێشەکە شانی ئێشەکە هەر ئەڵێ پشتم ئێشەکە بۆی پۆلێنێ بکەین چونکە ئێمە باس لە پشت ئەکەین ئەو ڕێنمایانەی بەڕێزت ئەیدەی بە بینەران بۆ نمونە پشتتان بەم شێوەیە بەکاربێنن بەم شێوەیە پارێزگاری لێ بکەن ئەمە بۆ پشتە ڕەنگە بۆ مل بابەتێکی تر بێ بۆ شان بابەتێکی تر بێ بۆیە ئەمێ بە دیاریکراوی کە ئەڵێین پشت کە وەک باست کرد 5 7 5 بڕبڕەی بەشی خوارەوە لە کەمەرەوە بۆ سەرەوە 5 بڕبڕە ئێمە مەبەستمان ئەمەیە زیاتر لەسەر ئەمە تۆزێک بۆ بینەران بە زمانێک بۆی باشتر تێبگەن لەمە. بەڵێ. وەک وتم هەبوونی زانیاری کارەکە ئاسانتر ئەکات. زۆر ڕاستە. ئێمە باسی 5 بڕبڕە ئەکەین لە نێوان هەردوو بڕبڕەیەکە ئەگەر مە دوو بڕبڕە بێت دیسکێک هەیە. زۆر جار کە یەکێک ئەڵێ ئینزیلاقم توش بووە بۆ نمونە واتە دەرچوونی ئەم دیسکە لە نێوان دوو بڕبڕەیە زۆربەی جارەکان بەرەو دواوە دەرەچێت ئەشێ ڕێک بە ناوەڕاستا دەرچێت ئەشێ بە لای چەپە یا لای ڕاستە یەکێ لە نیشانەکانی دەرچوونی دیسک یا ئەوەی کە پێوترێ ئینزیلاق یا prolapse یا داخزانی دیسک ئەوەیە کە ئازارەکە لە شوێنی خۆیان ناوەسێ بەڵکو بەرەو قاچەکان ئەڕوات ئەگەر ئەگەر ئەم دیسکە لە لای چەپەوە دەرچووبێت، خۆ ئێا لە ڕەگی ئەو دەمارەی لە دڕکە پەتکەوە هاتووە کە ئەچێ ئەم دەمارە قاچ ئەبا قاچی بۆ نموونە لای چەپ ئەبا بڕێوە، دیارە لە ڕاستیشەوە دەمارێکی تر قاچی ڕاست ئەبا بڕێوە. بۆیە ئێمە توانین لەیا پۆلێنی بکەین، هەندێ نیشانە هەیە کە ئێمە لە نەخۆشێکا ئەیبینین، جارێ بە بێ ئەوەی ئێمە ئیشاعەی تەنویریمان گرتبێ بۆ نموونە، لە هەندێ نیشانە ئێمە ئەتوانین بڵێین ئەکرێ گومانێکی زۆرمان هەبێ لەسەروی ئەمە ئینزیلاق بێ بۆ نموونە. یەکێ لە نیشانەکانی ئینزیلاق هەبوونی سڕبوونە بۆ نمونە زۆر جار ئازارەکە دەستنیشان ناکرێت بۆ نمونە ئەڵێی پێم بڵێ بزەبت کوێیە ناتوانێت دەستنیشانی کە ئازارەکە بڵاو ئەبێتەوە بەڵام ئەو ئازاری کە بەرەو خوارەوە ئەڕات زۆر جار ئەکرێ پەیوەندی بە دیسکەوە هەبێت تایبەتمەندی ئەم دیسکە لەوایە کە ناوکێکی هەیە چەند ڕیشاڵێ بە دەوریایەتی ئەتوانم بڵێم حاڵەتێکی ئاساییە ئەکرێ سانتیمێک ئەستووری هەبێت، دیارە لە ژێر هەندێ فاکت کاریگەری هەندێ فاکتەرە، فاکتەری تەمەن، فاکتەری بەکارهێنان، فاکتەری نەریتی ژیانی ڕۆژانە، ئەشێ ئەم دیسکە تەنک بێتەوە، ئەشێ وشک بێتەوە، زۆر جار کەسانێک کە MRI یان بۆ ئەگرن دواتر لەسەر MRI ەکە مەش پێیان ئەڵێن ئەبینی ئەم دیسکانە چۆن ڕەش بۆتەوە، ئەوە حاڵەتێکە پێ وترێت dehydration. دیارە ئەمە موشکیلەی سەرەکی دیسکە، dehydration واتە وشکبوونەوەی دیسک، لێرە خەڵک پرسیار دەکات بۆ وشکە بێتەوە؟ با بگەڕێینەوە بۆ پێشتر، مرۆڤ کە دروست ئەبێت یعنی لەو کاتەوەی کە لەدایک ئەبێت ئەتوانم بڵێم بەشێکی زۆری گەشە و نەشونمای وەستاوەتەوە سەر جوڵە. واتە مناڵێک بێنە بەر چاوی خۆت هەتا زیاتر بجوڵێت ئەم دیسکانەی ئەستوورتر ئەبن، ڕووپۆشی کڕکڕاگەی جومگەکانی ئەستوورتر ئەبن، واتە ئەم کەسە زیاتر بە دوور ئەبێت لەوەی کە تووشی داخورانی جومگە واتە سەوفان ببێت، arthrosis، یان تووشی ئەم کێشەی ئەم دیسکە ببێت. کاتێ ئەم دیسکە لەدایک ئەبیت بە بۆریکی خوێنی زۆر ئەچێ بەڕێوە، دواتر لە دوای 20 ساڵیەوە بە نزیککراوەیی ئەم بۆری خوێنانە ئەپوکێنەوە، بەشێکی کەم ئەمێنێ لە دیوی دەرەوە ئەم دیسکە ئەبا بڕێوە، دواتر ئەم دیسکە بە شێوازێکی فیزیایی ئەچێ بڕێوە کە پێی وترێت diffusion واتە بڵاوبوونەوەی چڕی، بڵاوبوونەوەی ئاو، واتە ئێستا کە من بۆ نمونە بە پێ ئەڕۆم یا یا هەڵبەز و دابەز ئەکەم ئەم شتە ڕوو ئەیا لە بەینی دوو بڕبڕەیە باش نییە ئەم دیسکەی کە لە بەینی ئەم دوانە پێویستی بەم پەستانە هەیە واتە هەر خوا خۆی ئەمەی وا دروست کردووە کە بەم جوڵەیە ئەژی جوڵە هەبێ ژیان هەیە جوڵە نەبێ ژیان نییە خۆشبەختانە وایە بۆی ئەڵێم زۆری لە دەستی خۆمانەیە بەشێکی زۆری جەستەی مرۆڤ بۆ ئەوەی بە شێوەیەکی ئیکۆنۆمی واتە ئیقتسادی بڕوا بڕێوە بە جوڵە ئەژی بۆیە کاتێک جوڵە ئەبێت ئەم دیسکە پەستان وەرەگرێ لە بەینی دوو بڕبڕەیا ئاوگۆڕکێ ڕوو ئەیا ئەوەی کە ئەمە پێی ئەڵێن diffusion کاتێک وەستاوی یا وەکو ئێمە دانیشتووی هیچ جوڵەیەک نامێنێت واتە ئەم دیسکە خۆراک وەرناگرێ کە شلەمەنییەکە ئەیبا بەڕێوە واتە هەتاکو شێوازی ژیانی ڕۆژانەت کەمتر جوڵەی تیابێت زیاتر دانیشتن یان زیاتر بە پێوە وەستانی تیابێت بەم شێوە vertical یە واتە بەم ستونیە پەستان زیاتر دروست ئەبێت و ئەم ئاوگۆڕکێیە کەمتر ئەبێت کاتێک جوڵە ئەبێت بۆ نمە بە ڕێگا ئەڕۆی ئەم شتە ڕوو ئەیا ئەم دیسکە بەم پەستانە ئەژی ئەم ئاوە بڵاو ئەبێتەوە لە ڕێی ئەم پەستانەوە دواتر کە ئەچیتە دۆخێکی ئاسۆییەوە پاڵکەوتن هەر دیسکێ بەشی خۆی ئاو وەرەگرێتەوە کاتێک ئەمە ڕوونایە بە پێی پێویست دیارە ئەمە لێرە هەڵوێستە زیاتر لەو حاڵەتە کەین کە پێی وترێ ئینزیلاق کاتێ ئەمە بە پێی پێویست ڕوونایەت ئەم دیسکە لەگەڵ ڕۆژە لەگەڵ تەمەنە لەگەڵ کاتە بەبێ ڕەچاوکردنی تەمەن لە ئەستووری خۆی لەدەست ئەیات، بەرە بەرە تەنک ئەبێتەوە. وشکبوونەوە تێیا ڕووئەیا، ئەوەی کە لەناو MRI ەکە ڕەش ئەچێتەوە دیسکەکە. کاتێک کە وشکبوونەوە ڕووئەیا، ئەگەر ئەم بەینە بە شتێک پڕ بووبێتەوە کە سانتیمێ بێت، دواتر ئەم سانتیمە ببێ بە نیو سانتیم، واتە بۆشایی دروست ئەبێ لێرە. ئەم بۆشاییە وا ئەکات کە ئەم دیسکە لە حاڵەتێکی جاری وا هەیە جوڵەیەکی هەڵەیە بۆ نموونە، جاری وایە پژمینێکە، جاری وایە کۆکەیەکە، ئەم دیسکە لە بەینی دوو بڕبڕەیا دەرەچێت، ئەو بەستەری کە ڕایگرتووە لە بەشی دواوە ئەمەش ئەبڕێت یەتە دەرەوە ئینزیلاق دروست ئەبێت. ئینجا زۆر جار لەو قۆناغانەی پێشترا پێش ئەوەی ئەم ئینزیلاقەش دروست بێت جەستە یەت ئەیەوێت لە ڕێی ماسولکەوە توندوتۆڵی لێرە دروست کاتەوە کە ئەمە دروست نەبێت. بۆیە زۆر جار نەخۆشەکان کە یەن بۆ لای ئێمە باسی ئەومان بۆ کەن ئەڵێ پشتم زۆر گرژ بووە بۆ نموونە ئەڵێ ئازارێکی زۆرم هەیە کە ئەجوڵێم ئازارم ئەبێت. لە قۆناغێکی دواترا کە ئەم لاوازیە کە ئەم جوڵە زیا لە پێویستە بەردەوامی ئەبێت لە قۆناغی دواترا ئەم شتانە دیارە مێشکی با بەڕێوە یەت جومگەکان بەگیرەوەسێنێت بۆی جوڵە کەم بێتەوە توند و تۆڵی زیا بکات دواتر نەخۆشەکانمان باسی ئەومان بۆ کەن ئەڵێ ئێستا ناتوانم بجوڵێم بۆ نمونە لە ملا زۆر جار ئەبیستی نەخۆشێک پێمان ئەڵێ ناتوانم ملم بجوڵێنم زۆر جار ئەمە حاڵەتی دیفاعیەیە کە جەستە بە ئامانجی توند و تۆڵکردنەوەی ئەو شوێنەی کە توند و تۆڵی لەدەستداوە بۆ نمونە بەهۆی تەنکبوونەوەی دیسکەکەوە یەت کە لە قۆناغی گرژبوونی ماسولکەیا توندوتۆڵێکی ئەوتۆوە ناگرێت، بڕبڕەکان جام ئەکات. جوڵە کەم ئەبێتەوە. قۆناغی دوای ئەوە چیە بێ؟ ئەگەر ئەم لاوازیە بەردەوامی هەبێت، واتە ئەو کەسە کاردانەوەیەکی پێویستی نەبێت، لە دوای ئەمە یەکێ لە میکانیزمەکانی تری جەستە بۆ پێدانەوەی توندوتۆڵی دروستکردنی کلسە لە دەوروبەری ئەو جومگەیە. زۆر جار ئەو شوێنانەی کە لاوازی تیا دروست بووە، یان ئینزیلاقی تیایە، یا توندوتۆڵی لەدەستداوە، کلس لە دەوری ئەو بڕبڕانە کۆبێتەوە. دیارە کلس هۆکاری دیکەشی هەیە، واتە هۆکاری میتابۆلیزم و مادە کانزایەکانی هەیە، بەڵام یەکێک لە هۆکارەکانی دروستبوونی کلسیش ئەم جۆرەیان ئەوەیە کە بەهۆی لەدەستدانی توندوتۆڵیەوە کلس دروست ئەبێ. ئەگەر ئەو کەسە بچێ ئەشعەیە بگرێ، دکتۆرەکە پێی ئەڵێ پشت کلسی کردووە. زۆر جار خەڵک نازانێ ئەم کلسە لە چیەوە هاتووە. لێرەوە چووینە سەر بەشێکی دیکەی پژێشە کە دروستبوونی کلسە کە بەهۆی کلس ڕێژبوونی ئەو ناوچەوەیە. یەکێ لە جۆرە زۆر باوەکانی دیارە ئەمە یەکتری تاوەکەن ئێمە بە تێکەڵاوی باسێکین بەڵام زۆر جار دروستبوونی میکانیزمێک میکانیزمەکانی کە لەگەڵ خۆی ئاجوڵێنێت ئەو کەسانەی کە کلس زۆر دروستە بێ لە بڕبڕەکانیانە دواتر لە دیوی ناوە شتێک دروست ئێمە پێڵێن stenosis canal stenosis یعنی واتە کەناڵەکە ئەمەە کلس ئەگرێت کە پەستان بەرە بەرە لە سەر دڕکەپەتک خودی خۆی دروست ئەبێت، یەکێ لە نیش دیار ئەمە لە تەمەنە گەورەکانا زیاتر ئێمە چاوەڕوانەکەین ڕووبات، یەکێ لە نیشانەکانی ئەو جۆرە لە پرژەشە ئەوەیە ئەو کەسە پێمان ئەڵێ کە ئاوە ڕێک دائەنیشم ناتوام ئەگەر وا بکەم باشترە یان ئەڵێ بۆ نموونە بە ڕێگایە ئەڕۆم ئازارێکی زۆر دروست ئەبێت بەڵام لە پڕا تۆزێ دانیشم تۆزێ خۆم وا لێکەم خۆم چەمێنمەوە ئازارەکە کەم ئەبێتەوە ئێمەش لەو کاتەیا بە ڕەچاوکردنی تەمەن کە ئەمە زیاتر دیارە حەق وایە لە دوای 60 ساڵیەوە ڕووبات ئەکرێ گومان لەوە بکەین بڵێین ئەمە ئەوە لەوە چێ لەو جۆرەی پرژەشە بێ کە بەهۆی کلس ڕێژبوونەوە دروست بووە چونکە کاتێک تۆ خۆت ئەنیشێنیتەوە خۆت ئەچەمێنیتەوە پەستان پەستانی ئەو کلسە لەسەر دڕکەپەتک کەمەکەیتەوە کاتێک خۆت ڕێکەکەیتەوە پەستانەکە زیا ئەکات واتە ئێمە لێرە باسی چەند جۆرێکمان کرد یەکێ لەوانە ئەکرێ زۆر سادە بێ بەهۆی گرژی ماسوولکەوە یەکێکی دیکە ئەکرێ بەهۆی بەگیروەسانی جومگەکانەوە بێت ئەگەر ئەمانە بەردەوامیان هەبێت ئەکرێ لە قۆناغی دواترا بەهۆی لاوازی و گرژبوونی ماسولکەوە ئەوە دروست بێت کە ئێمە پێی ئەڵێین ئینزیلاق. ئەکرێ بەهۆی ئینزیلاقەوە توندوتۆڵی زیاتر لە دەست بیرێت، جوڵە کەم بێتەوە بۆ نمونە بەرە بەرە بەرەو ئەوە بڕۆی کە کلس لە بڕبڕەکانا دروست بێت. دیارە ئەمانەش لە جۆرە سەرەکیەکان پزیشکە. زۆر باشە کاک زانا زۆر جار کەسانێک هەن کە بەیانیان هەڵدەستن کەمێک تاوەکو خۆی ڕێکەخاتەوە ئازارێکی زۆر لە پشتیا هەیە ئەمەیان بۆ چی ئەگەڕێتەوە؟ بەڵێ دیارە پسپۆڕەکان لە چەند توێژینەوەیەک کە ئاماژەیان بۆ یاوە کە نزیکی 500 جۆر پژێشە هەیە واتە ئاسان نییە ڕێک بتانی پۆلێنیکی بڵێ ئەم جۆرە پژێشەی تۆ لەمەیە زۆر جار تێکەڵەیەکە لە کۆمەڵێشت جاری وا هەیە زۆر هۆکارەکە زۆر سادەیە بۆ نمونە دۆشێکێکە کڕی و دۆشەکە زۆر باش نییە بۆ نمونە یا سەرینەکەت زۆر باش نییە لە دوای ئەمەوە پاش ماوەیەک گرژێک لە پشتا دروستە بێت بەیانیان هەڵەسیت ئەڵێی بەیانیان کە هەڵەسم نەباتی کە تێرخەو بووم پشتم لە دۆخێکی باشترا بێ لە دۆخێکی خراپترام. ئەکرێ جاری وا هەیە ئەم هۆکارە سادانە بێ کە مرۆڤ خەیاڵی بۆی ناچێت. دواتر تۆ ئەچیت بۆ لای پسپۆڕێک یان بۆ لای پزیشکێک تۆ کە ئەچیتە ئەو گات ئەو کاتی ئەچیتە نۆرینگەیەکەوە تۆ بە نەخۆش هەژمار دەکری واتە لێ بە تۆ ئەڵێن نەخۆش. ئەشێ تۆ نەخۆش نەبیت. ئەشێ هۆکارەکە زۆر سادە بووبێ بەهۆی دۆشەکەوە بووبێت. ئەشێ بەهۆی پێڵاوە بووبێت. ئەشێ بەهۆی ئەوە بووبێت. لە سەروو توانای خۆتەوە چەند ڕۆژێک کارێکە کردبێ یا کارێکی بە جۆرێکە کردبێ کە نوێ بووبێ بۆ تۆ، ئەشێ پەیوەندی بەوە هەبووبێ کە چەند ڕۆژێک زۆر دانیشتووی یا زۆر بە پێوە بوویت یان سنووری توانەکانی خۆت بەزانووە یانی ئەکرێ سەرەتا هەندێک لە جۆرەکانی پشتئێشە شتی سادە بێ بەڵام ئەگەر تۆ بەدواداچوونی بۆ نەکەیت ئەکرێ دواتر ئەم شتە سادەیە وەک چۆن تۆپەڵە بەفرێ بەناو بەفرەکەیا گەورە ئەبێ بەرە بەرە ئەکرێ دواتر لێکەوتەی تری هەبێت. زانا گەر کەمێک باس لەوە بکەی ئاماژەت بە جێگە و ئەو ڕێگەی کە ئەخەوی یان پێڵاو ئەمانە چۆن کاریگەریان هەیە و باشترینیان کامەیە کە کەسێک تووشی ئازاری پشت نەبێت کاتێک کە بخەوێت لەو جێگەی کە تێیدا ئەخەوێت؟ بەڵێ. بەو پێیەی کە یەک لەسەر سێی ژیانی مرۆڤ لە جێگای خەوایە، واتە ئەم جێگای خەوە چۆن ئێمە گرنگی بەوەین سەیارەکەمان زۆر مریح و باش بێت، چۆن گرنگی بەوەین کورسیەکانمان باش بێت کە لەسەری دانیشین، پێم وایە لەمانە گرنگتر ئەوەیە تۆ لە چ جێگایە ئەخەویت. زۆر جار سەیرەکەیت خانوویەک بایی 200 300 هەزار دۆلارە کە ئەچیتە ناوە سەیرەکەی لە ژووری نووسنەکە دۆشێکی کڕیوە بە 15 هەزار بۆ نمونە بە مەرجێ ئەم کەسە لەواچێ ئەو ژوورەی دانیشتۆتیایە وەک ئەو ژووری نووسنە بەکاری نەیەنێت ئەگەر یەک لەسەر سێ تۆ لە لە باشترین حاڵەتە لەیا بەسەر بەری بۆیە ئێمە زۆر جار لە چەندین کەناڵەوە زۆر بە چڕی باسی ئەومان کردووە ئەو مەرجانەی کە لە جێگایەکی خەوا هەیە ئەبێت چی بێت مەرجەکانی ناو ژووری نووسن ئەبێت چی بێت دیارە ئێمە هەردەم باسی ئەوەکەین ئەڵێن ژووری نووسن بۆ خەوتنە باش نییە ئەو دۆشەکەی کە من بە تەندروستی دائەنێم باشتر وایە دۆشێکێک بێت زۆر ڕۆ نەچێت کە لەسەری پاڵەکەویت واتە هەندێکیان هەیە دۆشێکی بۆ نمونە دۆشێکی هەرزانە ئیسفنجێکی زۆر هەرزانە کاتێ لەسەری پاڵەکەوی تونگوتۆڵێکی ئەوتۆت نایەتێ واتە ئەو فۆرمەی پشت تۆ لەسەر پشت بیا لەسەر لابیت ئەو فۆرمەی کە بڕبڕەکان هەیانە دیارە ئەمە یەکێکە لە پێکهاتەکانی کە لە خوارەوە بەم جۆرە دەست پێکات جۆرە ئێسێک لە خۆی وەرئەگرێ باش نییە بۆ ئەوەی کە ئەو دۆشەکە ئەلەم یعنی قاڵبێکی نوێ نەیە بە بڕبڕەکانی پشتت کە لە فیزیایی لابات باشتر وایە ئەو دۆشەکە ڕۆچوونێکی زۆری نەبێت واتە تونگ و تۆڵیکی ئەو تۆی هەبێت کە دۆشەکە تۆ لە قاڵب نایە بەڵکو تۆ ئەو لە قاڵب بیت لە باشین حاڵەتە باشتر وایە ژێر دۆشەکەکە تونگ و تۆڵیکی وای هەبێت هەندێک جار ئەبینی spring ە یان تەختەیەکە تەختەکە خودی خۆشی ڕۆ ئەچێت لەم کاتانە ئەتوانی بڵێیت تۆ لەو حاڵەتە فیزیاییە لا ئەی لە پشتە کە بۆ نمونە ئەگەر لەسەر پشت پاڵ کەویت بۆ نمونە ئەگەر ئەو شوێنانەی قورسایی تیا بۆ نمونە وەکو حەوز ئەگەر ڕۆ بچێت گۆڕانکاریەک لە لە شێوازی بڕبڕەکانە ڕوئەیات من پێم باشە دۆشەکێک تونگ و تۆڵیکی تیا بێ مەرج نییە زۆر بەرز بێت مەرج نییە زۆر تەنک بێت بۆ نمونە. لە ببورە هەر بۆ تەواوکردنی ئەمە لە کۆمەڵگای کوردەواری ئەڵێ با جێگاکەم گەرم و نەرم بێ ئەم گەرمە ئەم نەرمیە خۆی پێم وابێ هەڵەکە ئەلێرەیە ئێمە ئەلێرە بە هەڵە چوین کەواتە ئەبێ جێگای خەو با بڵێین بە زمانە بازاڕێکەی زۆر نەرم نەبێت. زۆر ڕاست. نەچێ بە ناوە. زۆر جار خەڵک ئەڵێ من لەسەر عەرز ئەخەوم لەگەڵ ئەی ئەمە چون ئێستاش بابل جۆرێکی تر لە شوێنی خەوا تۆی پێوترێ سیستەم یاخود ئەو دۆشەکە بەرزانە ئەمانە لە ڕووی تەندروستیەوە بۆ پشت کامیان گونجاوترە بۆی بینەران سوود لەمە وەربگرن. دوای ماوەیەکیش ئەو سیستەمە بڕۆ ئەچێ ئەو وینەی بەڵێ بەڵێ زۆر ڕاستە خەڵک وا وازانێ دۆشەک لەگەڵ تەمەنایە ڕاستە. بەڵام خۆی دۆشەک و سەرین ماوەیەکیان هەیە لەوە ئەچێ باش لە جۆرە زۆر باشەکانی ئیتر لە دوای پێ ساڵەوە بە کەڵک نەیەت. ئێمە لە ناو نەریتی کوردەواری خۆشمانە خۆمان چەند وەڵامێکمان بۆ چەند پرسیارێک هەیە کە سەریشی لێ دەرناکەین. زۆر جار ئەبیستم کەسێک پشتی ئەیەشێت یەکێ پێی وتووە بڕۆ لەسەر لبا بخەوە یا لەسەر فەرش بخەوە یا لەسەر بەتانیەک بخەوە. زۆر زۆر ڕاستە. چەند کێشەیەک لێرە ڕوئەیات. بێنە بەر چاوی خۆت تۆ لەسەر پشتی بەهەرحاڵ بەڵام کاتێ ئەچیتە سەر لا بە تایبەتی لە جومگەی شان و لە حەوزا کیسێک هەیە ئێمە پێی ئەڵێین بۆرزا ئەم کیسە وەک بێنە بەر چاوی خۆت کیسێک ئاوی تیا بێت بۆ کەمکردنەوەی پەستان لە نێوان ماسولکەکان و دەمار و جومگەکە خودی خۆیان باش نییە و لە تەنیشتی حەوزیشە ئەمە هەیە کاتێ تۆ لەسەر لا لە شوێنێکی بەم جۆرە ڕەقە ئەخەویت واتە عەرزێکی ڕەق ئێسکێکی ڕەق بە هەمویانەوە پەستان ئەخەنە سەر کیسێک کە لە بەینیانایە، زۆر جار حاڵەتێ ڕویا کە ئەمە پێڵێن bursitis واتە هەوکردنی ئەم کیسە لە زۆربەی حاڵەتەکانە لێرە و لێرەیە، دواتر ئەو نەخۆشە لە نەخۆشی پژێشەوە ئەبێ بە نەخۆشی ئازاری شانیش بۆ نمونە دواتر ئەو کەسە باسی ئەومان بۆکە کە ئازارێک لێرەیا دروست ئەبێت ئیتر زۆر جار خۆشی نازانێ و زۆر جار پسپۆڕەکانیش سەر لەمە دەرناکەن بەس بۆیە ئێمە نەخۆشەکەمان ئەدوێین ئەڵێن شێوازی خەوەکەت چۆنە ئەڵێ وەڵا برادەرێ وتی لەسەر عەرز یا لەسەر فەرشێکی ڕەق بخەوە. لەو کاتەوە ئەوەم بۆ دروست بووە، مەرج نییە یەکسەر دروست بێت، بەڵام ئەکرێت دواتر ئەم کێشەیە بۆ دروست بێت. بۆیە ئەمە ئەڵێن لەسەر فەرش خەوتن، لەسەر لەبا خەوتن بە هیچ جۆرێ تەندروست نییە. ئەو دۆشەکانەی کە بەرزییەکی زۆریان هەیە، من زۆر لەگەڵ ئەوە نیم، چونکە دۆشەکێک بەرزیی زۆری هەبێ، بۆ ڕاگرتنی ئەم دۆشە ئەم بەرزییە پێویستە بە مادەی زۆر تونگ و تۆڵ و زۆر ئەسڵی و باش هەیە لەو بەینایە. دۆشەک هەیە بە بە سا هەزارە و ئەمەنە بەرزە، پێم وا نییە ئەمە دۆشەکێکی باش دەرچێ لێرەیە. من وەکو خودی خۆم ئەڵێم دۆشەکێک بەکارێنم دە سانتیمە و دۆشەکێکی زۆر تونگە لەو دۆشەکانەیە کە بۆ قەنەفە بەکاریەت بۆ نمونە ئەتوانم بڵێم وەکو پسپۆڕێک کە سەر لەوە دەرەکەم هیچ جۆرە کێشەیەکم لەگەڵ ئەم دۆشەکەیا نییە بەپێی ئەوەی قسەکەی من وابگەیەنێ کە بێ هەموو کەسێ لەمە بەکاربێنێ بەڵام لە ڕووی فیزیکیەوە من سەیرەکەم ئەڵێم با ئەوەنە بەرز نەبێ ئەم بەرزیە وا بکا لەگەڵ کاتا ڕۆچوون زیا بکات چونکە ئەم دۆشەکە هەرچۆنێ بێت کاتێکی خۆی هەیە باش نییە ئەگەر دۆشەکێکی لەو جۆرە پارەی حەقی خۆی بیتێ لەوە چێ بازا دۆلاریش دەست نەکەێت لە وڵاتە پێشکەوتوەکانە بۆیە کاتێ تۆ دۆشێکیکی لەم جۆرە بە پارەیەکی هەرزان ئەکڕیت پێم وانیە ئەو مەرجانەی تیابێ کە ئێمە بە تەندروستی تێیەگەین. کاک زان دەرفەتمان زۆر زۆر کەمە گەر بە کورتی کەمێک باس لە چارەسەریەکان بکەیت و بە تایبەتی تر چارەسەری فیزیکی کە لەوانەیە زۆرێ لە بینەران ئاشنا نەبن مەبەست چیە لە چارەسەری فیزیکی بۆ بەشەکانی جەستە؟ بەڵێ ئێمە ئەگەر باسی چارەسەری فیزیکی بکەین بۆ کەسێک کە پشتی ئەیەشێت کاتێک کە یەکی هەیە بۆ لای من ئەڵێ پشتم ئەیەشێت لە باشترین حاڵەتا ئێمە ئەبێ گوێگرێکی زۆر باش بین ئەبێ بەدڵی خۆی کاتی بینێ بۆمان باس کات هیچی لەبیر نەچێت ئەمانەیە بزانین لە چیەوە هاتووە ئەمە جاری وا هەیە کەسێک پێی وەرگەڕاوە دواتر پژێشی بۆ دروستە بێت کە ئەمە بەرنامەی درێژخایەنتر هەڵەگرێت زۆر ڕاست جاری وا هەیە ئەو کەسە کەوتووە بۆ نمونە یان جاری وا هەیە زۆر دانیشتووە واتە ئێمەمانەیە جارێ گوێ لێ بگرین بزانین لە کوێوە هاتووە بۆ ئەوی بە هەڵەیان نەچین خێرا بە شتێکی گەورەی تێ بگەن ئەک ئەشێ کێشەیەکی زۆر گەورەی لە دواوە نەبێت ئێمە واتە لە چارەسەری فیزیاییە لەوە دەست پێکەین گوێ ئەگرین با بۆمان باس کات، زۆر جار ئەوترێ ئەشێ لە سەیا حەفتای دەستنیشانکردنی تۆ لە قسەی نەخۆشەکەتا بێ ئەگەر گوێگرێکی باش بیت، دواتر یەین خۆمان پشکنین ئەکەین، من وەکو خۆم پشکنین ئەکەم ئەڵێم ئایا ئەو حەوزەی کە بڕبڕەکانی لەسەر دانراوە ئایا لە ڕووی ڕاست و چەپەوە لە ڕووی پێشەوە دواوە ئایا هاوسەنگە؟ ئایا حەوز لایەکی بەرزتر نەبۆتەوە بۆ نمونە یا یا سێبەندە خواریکی تیا نییە یا جومگەی بەینی حەوز و سێبەندە بە گیر نەوەستاوە کە سەیری قاچی ئەکەم بزانم قاچی لە درێژیا فەرقی نەکردوە بۆ نمونە کە سەیری ئەکەم بزانم چۆن خۆی ئەنوشتێنێتەوە ئایا لە خۆ نوشتانەوەکە ئەوە نابینم هەندێ شوێنی باش نەنوشتێتەوە بۆ نمونە واتە ئێمەش بە پشکنین دەست پێکەین واتە ئەمانەیە جارێ بیدۆزینەوە پۆلێنی کەین بزانین ئەمە لە چیەوە هاتووە چونکە جاری وا هەیە ئازارێک لە پشتا هەیە ئەشێ لە هۆکارێکی دەروونیەوە سەرچاوەی گرتبێ، ئەشێ کێشەیەکی هەناوی لە پشتەوە بێ، ئەشێ لە خراپترین حاڵەتدا tumor یا یا شێرپەنجەی لە پشتەوە بێ بۆ نمونە. بۆیە لە باشترین حاڵەتا ئەبێ ئێمە گوێگرێکی باش بین، بە چاوەکانی خۆمان سەیری شتەکان بکەین و پشکنین بکەین، ئەو پشکنینانەی ئێمە بە پێویستی زانین. لە هەندێ حاڵەتا ئەگەر بزانین بە دەستی خۆمان نەمانتوانیوە بگەینە نەتیجەیەک، ئنجا ئەینێرین ئایا ئەگەر ئەم کەسە باسی سڕبوونم بۆ بکا بۆ نموونە نانێرم جارێ ئەشعەیەکی سادەم بۆ بگرێ X-ray ئەینێرم MRI یەک بگرێت واتە ئەشعەیەکی تەنووری واتە لە هەندێ حاڵەتا ئێمە ئەتوانین پشت بە ئامێرەکانیش ببەستین بەڵام باشترین شت ئەوەیە بزانی لە کوێوە هاتووە گوێ لێ بگریت و ئەو پشکنینانەی ئێمە بە دەستی خۆمان ئەتوانین ئەوانە ئەنجامەین ئەگەر زانیمان ناگەینە نەتیجە ئەتوارین ئەتوانین بینێرین لەو جۆرە پشکنینانەشی بۆ بکرێت بەڵام جاری وا هەیە لەگەڵ نەخۆشەکانتا کە ماوەیەکە مێنیتەوە جاری وا هەیە بۆ دەرەکەوێ ئەکرێ بینێری دکتۆریکی هەناویش لێرەیا بەشدار بێت ئەکرێ دکتۆریکی دەروونی بکەێتە بوارەکەوە واتە بەو شێوەیە نییە هەموو جارێ بتانی نزیک بیتەوە لە تەشخیسەکە بە کەمترین کات جاری وا هەیە لە ناو چارەسەرە فیزیایەکە کە ئێمە هەڵەسین بە ڕێککردنەوە و چاکردنی ئەوەی کە بە هەڵەی تێگەین ئایا خواربوونی حەوز بێ گۆڕانکاری لە درێژی قاچەکانە، ئایا کەمبوونەوەی جوڵە بێ، ئایا گرژی ماسولکە بێ، لە دوای ئەوەی ئێمە ئەم ڕێکارانە ئەگرینە بەر، جاری وایە ئەگەر پێشکەوتنێکی ئەوتۆ ڕوو نەیات، ئەمانەیە چەند کەسێکی کە بەشدار کەین بزانین بزانین شتێکی دیکە هەیە کە بەدەستی ئێمە نەدۆزرێتەوە. لە حاڵەتە باشەکانا ئەو کەسە پشوویەکی بەیتێ، چەند ڕاهێنانێکی سادەی بەیتێ، چەند جارێ بێت تۆ چارەسەری فیزیایی بۆ بکەیت کە بەداخەوە ناتوانین زۆر بچینە قووڵای ئەم بابەتەوە، هەر خۆی چەندین بەرنامە لە خۆی ئەگرێ ئەکرێ ئەو کەسە کێشەکەی ئەوتۆ گەورە نەبووبێ و لە کاتی خۆیا بتوانی. زۆر باش. زۆر سپاس دەکەین بەڕێز زانا ئەحمەد پسپۆڕی چارەسەری فیزیکی و وەرزش، سپاس کە بۆ ڕوونکردنەوە و پێدانی زانیاری لەسەر ئازارەکانی پشت و هۆکار و چارەسەرەکانی لەم تۆرەی لەگەڵمان بووی. دەستەکانت خۆش بێ ئیشەڵا کاک دانیار ئەمە وەکو کاک زاناش وتی هەنێ بابەت هەیە زیاتر هەڵەگرێ ئەبێ بێیتەوە بۆ لامان کاک زانا هەنێ بابەتی تر هەیە لەسەر پشت دڵنیام بینەرانیش سوودی لێ وەرەگرن ئیشەڵا لە دەرفەتی نزیکترین دەرفەتا ئیشەڵا پێمان خۆشە لەگەڵمان بەردەوام بی گەورەت کردین سپاست دەکەین بۆ ڕۆژی خۆش.